یەکێکی تر لە نیشانەکان کە حەساسە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە وردی باسی کردووە، بریتیە لە چی؟ حصار العراق والشام والمصر. حصار خستنە سەر عێراق و شام و میسر، حصاری اقتصادی، کە ئێمە حصاری عێراق و شام، عێراقمان دی، شام وای بینین، سەرەی میسریش دێ و هاتووشە میسر. میسر هەندێ دەوڵەت هیچی پێ نافرۆشێ، هیچی لەگەڵ ناکە. ئێستا هەرم دەوڵەتانی خلیجی بەدەستەوە ماوە، لەپڕ ئەوانیش سەیرەکی لێ هەڵەگەڕێنەوە. جا ئەو کاتە وای لێ دێ. جا بزانین حصارەکە چۆنە و کێیکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ: يوشك أهل العراق أن لا يجيء إليهم قفيز ولا درهم. خەریکە ئەهلی عێراق نە قەفیزیان بۆ بێ نە دیرهەم. قەفیز بریتیە لە شتێک ئەوسا پێوانە و کێشانیان پێکردووە لە بری کیلۆ شت. جا بۆ ناوی پێوانە و کێشانەکەی هێناوە، یعنی خەریکە ئەهلی عێراق وای لێ دێ بە پێی پێویستی خۆیان مەوادیان نامێنێ لە خواردن و لە خواردنەوە لە هەموو شتێ. سا عێراق ئەوسا دەوڵەمەند بوو بەچی؟ بە جۆرەها میوە، بە جۆرەها دانەوێڵە، ئیفرۆش بە وڵاتانی دەرەوە. ئێستا بەشی خۆی ناکا، ئەچێ کەرەوز لە ئێران ئێنێ. جا ئێستا جوان باسی شێکا پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەچێ تەماتە لە ئێران هێنێ. زۆر بە وردی باسێکا پێغەمبەر صلی الله علیه وسلم، زۆر جوان هەواڵی داوم. قيل ومن ومن أين يا رسول الله صلى الله عليه وسلم؟ پێیان دێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێ وای لێکا؟ بۆ وای لێ دێ؟ کێ وای لێکا؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی کێ؟ من العجم. العجم يمنعون. عجم نایڵێ ئێران. بۆیە وای لێ کردووە هەموو عێراق ئێستا بووە بە سۆپەرمارکێتێ کەشتی و کاڵای ئێران ساخکاتەوە. خۆی ساحبی هیچ نییە، کاڵای ئێران هەمووی هێنێ لە وڵاتە ساخکرێتەوە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ عەجەم فارس بەو شێوە بە عێراقەکە و بەسەری هێنێ بە شێوەیەک کە خۆی نەتوانێ شت ئینتاجکە، ئەو بۆی ئینتاجکا و پێویستی بەو بێ. ئێستا ئێران سنوور داخە، چیمان لێ بەسەریە؟ هەموو هەرچی شتا فڕێ، هەمی گرانە بێ. پاشان فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم: ويوشك أهل الشام أن لا يجيء إليهم دينار ولا مدي. جا لێرە ئاماژەی بە چی داوە؟ ئاماژەی بە دیرهەم دا بۆ عێراق، بەڵام بۆ ئەهلی شام ئەڵێ دینار. دینار گەورەترە لە دیرهەم، دینار ئاڵتونە، دیرهەم زیوە. یعنی خەڵکی عێراق زۆر فەقیرە بن، زۆر زەلیلە بن، بزاد وایە زۆربەی وای لێ هاتووە. ئەوەی تابعی ئێرانە ئەوە لێی دەرکە، ئەوە هەر دەوڵەمەنە بێ. بەس ئەوەی سنەیە و ڕاستە و تابعی ئێران نییە ئەوە زەلیلە بێ، کوژرێ، ئەبڕێ، فەقیرە بێ، هیچ نییە بیخوا. حەدیسەکە وازحە. ئیتر ئەوەی حەشدی شەعبیە، عەلمانیە، حەشد شەعبیەکە یا ئیسلامیە، شیعیە، کێشەی نییە، ئەوە هەرە خوا و ئەی بێ. بەڵام ئەوەی کە حەشدی شەعبی نییە، ئیتر نە عەلمانیەکەی و نە شیعەکەی، کێشەی نییە، ئەوە کێشەی هەیە و ئەو حیسارە چێتە سەری و ناڕەحەتە بێ و زەویەکانی ئەویش وێرانەکرێ. ئەی بینین بە چای خۆمانوە. پاشانە فەرمێ وە خەریکە ئەهلی شامیش بە هەمان شێوە دیناریان بۆ نایە و مدیان بۆ نایە. مدی کێشانە و پێوانەی ئەهلی شامە. ئەوانیش ئێستا حالیەن کە ئەوسا سووریا جۆرەها میوە و سەوزە و بەروبوومیە بۆی نارد، ئێستا هیچی نەماوە، کاول بووە، هەموومان نەزانین. تەنها دەم جامانانە لە سووریاوە هات، ئەوسا دانەیە کڕی بە 7000، ئێستا 15,000. لەبەرەی سووریا دروستی ناکە. ئیتر سەری مامۆستا گران بووە. جا ئەفەرمێ خەریکە شامیش بە هەمان شێوە کێشانە و پێوانەکەی لێ گیرێتەوە و فەقیری و نەبوونی دەغڵودان و دەرامەت ئەکەوێتە ناوی و بە هەمان شێوە پارەکەشی بێقیمەتە بێت. لە زۆربەی سووریا ئێستا پارەی عێراقیەر بەکار نایەنرێت. لەویشە پرسن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم: من أين يا رسول الله ذلك؟ کێ وای لێکە؟ ئەفەرمێ الروم. ڕۆم وای لێکە. بەڵێ ئێستا سووریا کێی لێ؟ قاعدەی ئەمریکی لێ، هەر ڕۆمە. قاعدەی ڕووسی لێ، هەر ڕۆمە. هەر دوو وڵاتەش دەسەڵاتی سەرەکیان هەیە. پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەی ترا فەرمێ: إذا منعت العراق قفيزها ودرهمها ومنعت الشام دينارها ومديها ومنعت المصر درهمها إردبها ودينارها عدتم من حيث بدأتم عدتم من حيث بدأتم عدتم من حيث بدأتم. سێ جار وا فەرمێ. ئەگەر عێراق بەو شێوە حساری بخرێتە سەر و کاول بکرێ، دو ئەوی شام کە سووریا ئەکا و بەرەو ئەو لاوە حساری بخرێتە سەر و کاول بکرێ بە کوردستانی خۆشمانەوە، و لای خۆشمان قاعدەی ئەمریکی دروست ناکەن. ئێمە شامین، بزاد هەولێر شامە، ڕێک شامە، هیچ جیانیە نی. بۆیە فەرمێ ڕۆم واتان لێکا، دەسەڵاتان بەسەر ئاگرە، زەلیلتانەکە بۆ خۆیان. پاشانە فەرمێ ومنعت المصر. ئەم فەرمودەیان باسی مصریشی تایە کە فەرمێ إردبها ودينارها. ئیردەبیش بە هەمان شێوە. یەکەیەکی کێشانە و پێوانەی میسڕ بەکاری ئێنێ، کەواتە ئەویش داهاتی نامێنێ، حیسار ئەخرێتە سەری، فەقیر ئەبێ، ئێسەش وای لێ هاتووە و دیناریشی نەماوە و قیمەتی نەماوە، بۆیە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی ئەو کات ئێوەی مسوڵمانان ئەگەڕێنەوە بۆ شوێنەی دەستتان پێوە کرد لێی، یانی بەس کێ خوێش کوێ خۆشحاڵ ئەبێ؟ دولەکانی خلیج بە خۆشی ئەژین و خۆشحاڵ ئەبن هیچ کێشەیان نیە. عدتم من حیث بدأتم عدتم من حیث بدأتم عدتم من حیث بدأتم سێ جار وا فەرموو. چونکە ئەمانە هەمووی بە فتوحات گیران، هەمووی لە ژێر دەستی سوڵتەی ئیسلامیا دەرەچێت چێتە ژێر دەستی سوڵتەی کوفر و مەجوسیەوە، دواتر هەر ئەو تۆزەیە مێنێتەوە کە لە ژێر سوڵتەی ئیسلامیا بێ.